ئێستاش تەوەرێکی تەندروستیمان هەیە، بە تایبەتی ئەو بابەتانەی کە زۆر گرنگن بە تایبەتی لەم مانگەیا کە هاوڵاتیان بە ڕۆژووە بن، هەندێک لەو نەخۆشیانە یاخود هەندێک لەو بابەتانەی پەیوەستە بە جەستەی ئێمەوە، ئێمە ئایا پرسیارمان لا دروستە بێ ئەو کەسانەی کە فشاری خوێنیان هەیە، ئەو کەسانەی کە شەکرەیان هەیە، ئەو کەسانەی کۆمەڵە درێژ نەخۆشی درێژخایەنیان هەیە، ئەو کەسانەی کۆمەڵێک گرفتیان هەیە، هەمیشە پرسیاریان هەیە ئایا ئێمە ئەگەر بە ڕۆژوو بین کاریگەری چی بەجێیەڵێ؟ ئەگەر بە ڕۆژوو نەبین هەر کاریگەریەکەی چۆنە بێ؟ ئەی گەر ویستمان بە ڕۆژوو بین ئەبێ پرس بە پزیشک بکەین و ئەو دەرمانانەی کە هەمانە لە چ کاتێکا بیخۆین و ئەمانە و چەندین بابەتی تر بە تایبەتی ئەمڕۆ کە بابەتەکەمان لەسەر فشاری خوێنە یاخود لەسەر نەخۆشیەکانی دڵە ئەو کەسانەی کۆمەڵێک گرفتیان هەیە ئایا پێویستە لەم مانگەیا بە ڕۆژوو بن؟ بۆی زانیاریەکی تەندروستی وەربگرین ئێستا میوانداری زۆر بەڕێز دکتۆر زانیار نوری ئاغالەمان کرد وەکو پسپۆری هەناوی گشتی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ میوانن. زۆر زۆر بەخێر بێی دکتۆر گیان. سوپاس بۆ ئامادەبوونت. زۆر زۆر بەخێر بێی. مانگی پیرۆزی ڕەمەزانە پیرۆزبایی لە تۆش و لە سەرجەم موسڵمانان ئەکەین. دکتۆر ئەو کەسانەی فشاری خوێنیان هەیە ئیتر بەڕێزتان بە پێی زانستی تەندروستی ئەو کەسانە پێویستە بەڕۆژوو بن یاخود نا؟ نەخۆشی فشاری خوێن یا خەڵکی خۆمان پێ ئەڵێ زەخت لە عەرەبێکەوە وەریان گرتووە نەخۆشیەکی درێژخایەنە هەر نەخۆشیەکیش درێژخایەن بێ یانە ڕێوشوێنی خۆی ئەوێت بەتایبەتی ئەگەر تۆ وەکۆ بە ڕۆژووبوون و 30 ڕۆژ بەردەوام بی لە مانگی ڕەمەزانا هەندێک لە نەخۆشەکان لەوە ناچێ بتوانن بەردەوام ببن لەگەڵی بەڵام زۆربەی نەخۆشەکان بەپێی ستاندەردە جیهانیەکان ئەتوانن بە ڕۆژوو ببن بەبێ هیچ کێشەیەک. بەڵێ. دکتۆر هەندێک کەس هەیە ئەبێ لە سەعاتێکی دیاری کراوە دەرمانەکانی بەکار بهێنێ ئەمانە چین؟ ئایا ئەبێ کاتەکەی بگۆڕن یان نا؟ بۆ نمونە ڕێنمایەکان جیاوازترە. بەڵێ وایە، خۆشبەختانە ئەو دەرمانانەی ئێستا هەیە بۆ زەخت بەکاریە بە تایبەتی ئەو با بڵێین نەوە تازەی کە دروست کراوە لە دەرمانەکان دوور و درێژ ئیشەکەن نزیکی 24 بۆ 30 سەعات ئیشەکەن بۆیە ئەگەر کاتەکەی بگۆڕێ لە کاتی بە ڕۆژووبوونەکە زۆر ئاساییە. دکتۆر کەسی وایە بۆ نمونە ژەمێک بەیانی ئەیخوا ژەمێکی شەو ئەمە چۆن ڕێکی بخا؟ ئەگەر لە ئەو گروپانە بێ کە دەرمانە نوێیەکانن ئەتوانێ هەموو دەرمانەکان بخاتە پاش بەربانگ زۆر زۆر ئاساییە. هەمووی بەیەکەوە بەکار هەمووی ئەتوانێ بەیەکەوە بەکار بێنێ و دەرمانەکان پەیوەندیشی بە خواردن و چا خواردنەوە ئەوانەشەوە نەماوە یانی ئەتوانێ لە هەر کاتێکا بەکاری بێنێ لە دوای ڕۆژوو شکانەکە. زۆر باشە بێینە سەر کە باسی زەخت دەکەین یاخۆ فشاری خوێن ئەکەین باسی خوێن ئەکەین بە گشتی ئەمە لە کەسێکەوە بۆ کەسێکی کە گۆڕێ هەیە زەختی هەیە و هەیە خوێنی لەشی جیایە زۆرە هەیە چەوریەکانی زۆرە هەیە بە پێچەوانەوە هەیە کەسێکە خوێنی کەمە و ئاسنی کەمە و لاوازە ئەم دوو شێوازە بەڕێزتان وەکو پزیشک چۆن مامەڵەیان لەگەڵا کەن بۆ ئەوەی کە بتوانێ ئەم کەسە ماوەی چەند کاژمێرێ لە خواردن و خواردنەوە دوورکەوێتەوە؟ ئێمە دایمە بە ستاندەردێک ئەڕۆین ئەویش ئەوەیە ئایا ئەو کەسە نەخۆشی هەیە یاخود گۆڕانکارییەکی فیزۆلۆجی هەیە. بۆ نموونە ئەکرێ کەسێک یەک دوو ڕۆژە تووشی بێهێزییەک بووبێت بە بۆنەی هەر شتێکی دەرەکییەوە. ئەمانە زۆربەی کات دەتوانن بە ڕۆژوو بوون و کێشەیان بۆ دروست نابێ. بەڵام ئەگەر کەسێک فیعلەن دەرکەوتبێ نەخۆشی کەمخوێنی درێژخایەنی هەیە یاخۆ نەخۆشی با بڵێین چەورێکانی هەیە و پێویستی بە دەرمانە بەکاری بێنێ زۆر باشترە ئەم نەخۆشە بەڕێزانە مانگێک بۆ دوان تەنانەت بۆ سێ مانگ بەپێی ئەوەی لە ئەوروپا دایانناوە پێش هاتنی مانگی ڕەمەزان سەردانی پزیشکەکان بکەنەوە. چونکە لەبەر ئەوەی جگە لەوی کە یانی بۆ یەکلایی ئەکاتەوە بە ڕۆژوو بێت یان نا باشترە کامیان بکات لە ڕۆژوو گرتنەکەیا ئەشتوانێ دەرمانەکانیشی بۆ چاکاتەوە من ئەوەی کە بینیومە خۆشبەختانە زۆربەی نەخۆشەکان ئەتوانن بە ڕۆژوو بن. زۆر باشە کاکە دکتۆر جەنابت تیشک ئەخەیتە سەر ئەوەی کە ئەو کەسانەی زەختەکەیان کونترۆڵ کراوە ئەتوانن بە ڕۆژوو بن. ئەتوانن بە مەرجێ شتی تری لەگەڵ نەبێ. یانی بۆ نمونە. نەخۆشی تر وەکو چی؟ یانی بۆ نمونە کەسێک زەختی کۆنترۆڵە بەڵام سستی گورچیلەی توش کردووە. ئەها ئەمانە. یا دڵی لەگەڵ کردووە شتێکی ئاوا. باش دکتۆر کەسی وا هەیە زەختی سەرو خوارەکە واتە ئەو کونترۆڵێک کە بەڕێزت ئەڵێی ئەمەی نیە بەندە بە دەرمانەکانەوە بۆ نمونە لە پڕا سەرەکەوێ ئەبێ دەرمانێ بخوا ئەمە ئەتوانێت یان ئەمانە باشترە نەیگرن؟ ئێمە حاڵەتی نەخۆشیە زەختە ڕاستەقینەکە ئەوەی کە ئەڵێن فڵان کەس تازە توشی زەخت بووە. ئەو کەسانە هەرگیز زەختیان سەرو خوار ناکات بێتە ڕێژەیەک. دەرمانەکان ڕێگری ئەکات لەمە. دەرمانەکان نۆرمەڵی ئەکات نایەتەوە ڕێژەیەکی نۆرمەڵ. ئەکرێ جاران زەختی ڕاهاتبێ بە پانزە بە نۆ ئێستا خراپتر بووبێ بێ بە شانزە بە نۆ بۆ نموونە بەڵام هەرگیز ئۆتۆماتیکی بەبێ دەرمان و شتەکان نایەتەوە خوارەوە. ئەو حاڵەتانەی کە ئێمە ڕۆژانە ئەیبینین و بەداخەوە زۆر جار یەنە ناو فریاکەوتنەکان کە زەختی زۆر زۆر بەرز بۆتەوە یاخۆ زەختی زۆر زۆر نزم بووە زۆربەی کات پەیوەندی بە نەخۆشی زەختەوە نییە چونکە زەخت لە هەمان کاتە ئەو شتەی کە با بڵێین ئەیپێوین و ناومان ناوە زەخت نیشانەیەکی زیندەگییە vital sign ە لەگەڵ هیلاکی، وشکبوونەوە، توڕەبوون، باری دەروونی لەگەڵ هەموو شتێکا ئەکرێ گۆڕانکاری تێکەوێ باشە. ئەوان بە مەترسی حساب نییە. باشە دکتۆر زۆر کەسمان هەیە کە بە ڕۆژووە بێ. ئیتر ئێستا دوانزە ڕۆژ تێپەڕ بووە. ئەگەر بڵێین سەرەتا بێ تۆزێ گۆڕانکاریەکان خێرا بێ بەڵام ئێستا ئیتر ڕاهاتن هەبوو بەڵام زۆر کەس هەیە پرسیاری وەکە هەموو ڕۆژێ من گێژبوونم بۆ دروست ئەبێ هەموو ڕۆژێ هەستەکەم بەرچاوم ڕەش ئەبێ چەند ماوەیەکیش پاڵەکەوم هەر هەڵەسمەوە هەستەکەم ئەکەوم ناکەوم ئەم کەسانە پەیوەندی بە ڕۆژۆکەوێتی یاخود ئەم کەسە ئەبێ پێویستە پشکنین بکات. زۆر گرنگە ئەگەر ئەو حاڵەتانە دووبارە بۆوە یانی وا نەبێ بۆ نمونە ئێمە دوانزە ڕۆژمان تێپەڕانووە یەک ڕۆژیان وای لێ هاتبێ ئەوانە زۆربەی کات بە تایبەتی خۆی نەخۆشی نەبووبێ کەسەکە پێویست ناکا وەکو پشکنین و شتی وا بکا. بەس ئەگەر دووبارە بۆوە. بەڵام دووبارە بۆوە سەیرەکا ڕەمەزانی پار وا نەبووە بۆ نمونە و ئەمساڵ هیچ نەخۆشیکی نەگرتووە بەڵام سەیرەکا وا لە هەشتەم ڕۆژ و نۆیەم ڕۆژی ڕەمەزانایە ئەم ئیتر دەستی کردووە بە بێهێزی گێژبوون وەکو ی جەنابت باسی ئەکەی ئەمە ئەبێ خەلەلێک ئەبێ باشترە سەردانی پزیشک بکا و هەشمان بۆ نەخۆشی وا دەرکەوتووە بۆ نمونە هۆکارەکەی چی بووە؟ یانی بۆ نمونە دەرکەوتووە کەم خوێنە لە ژنانا حاڵەتی کەم خوێنی بە بۆنەی گۆڕانکاری سوڕی مانگانەوانەوە زۆر زۆر باوە لە میللەتی ئێمە زۆر زۆر باوە بە حوکمی ئەوەی زۆریش چا ئەخۆینەوە لەبەرئەو ئەم حاڵەتانە ئینجا بە خشکەیی ژێ هەستی پێ ناکا تا ئەچێتە ڕۆژوو گرتنەوە دوو سێ ڕۆژێ بەردەوام ئەبێ لە ڕۆژوو مانگی ڕەمەزان ئینجا سێرەکی بێهێزی و شتەکی لێ دەرەکەوێ و ئەمانە خۆشبەختانە چاکیش ئەکرێتەوە ئەتوانێ سێ چوار ڕۆژ بە ڕۆژوو نەبێ تا کۆرسی دەرمانەکان وەرەگرێتەوە و دوایی ئەتوانێ بەردەوام بێتەوە. باشە دکتۆر بە بەردەوامی بە کەسانێک کە بەرزی پەستانی خوێنیان هەیە ئەڵێن ئاگاتان لە خۆراکتان بێ لە ڕەمەزان ئەمان چۆن بکەن چۆن ئا ئەمە چڕتر بکەنەوە ڕێنماییەکان. جا ئەمە کێشەکە لێرەیە کە بۆیە ئەڵێن ئاگاتان لێ بێ ئەو کە ئەچێتە بەربانگی با بڵێن ڕەمەزانەوە ئیتر ئەزانێ ڕوخسەتی وەرگرتووە ئەزانێ مۆڵەتی وەرگرتووە بە ویستی خۆی وەکو کەسێک شت خوا کە زەختی نیە یا شەکرەی نیە. ئەڵێ دوایی حەبەکەش ئەخۆم کۆنترۆڵی کاتەوە. ئەو بە حسابی خۆی ئەزانێت یانی ئەمە ئیتر تەواو مادەم ژەمێکی تەرک کردووە نیوەڕوان ئەتوانێ بە ئیسراحەتی خۆی شت بخوا وا نیە دایمە من کە پێش مانگی ڕەمەزانیەم پێیان ئەڵێم ئەڵێم شکرۆ تۆ توانی بە ڕۆژوو بی دەرمان هەموو پزیشکەکانی تریش بەڵام ئاگات لێ بێ ڕەمەزان هەر وەکو مانگەکانی ترە یانی تۆ نابێ ئێوارەکی وا لێ بکەی شتی سوێراو بە دوای یەکتریا بخۆی یەک دنیا خواردن بخۆی بۆی بکەویت نەجوڵێیت حەرەکەت نەمێنێ بۆیە ئەگەر ئەوانە بکات زۆربان ئەتوان بە ڕۆژوو بن بێ کێشە. دکتۆر ئەوە ڕاستە ئەڵێن پزیشک هەرچی و لێ قەدەخە کای ترەوە زۆر تامی خۆشە بێ لە دەمتا؟ وەڵایی ئەوە ئەوە هەرچەند لێکۆڵینەوەی لەسەر نەکراوە بەڵام قسەکەی تۆ وایە یانی چی نەخۆشێکە بینی بەداخەوە ئیتر ئەڵێ یەک بۆ لا دەڵێ من لە حەیاتمان بۆ نمونە حەزم لە سوێری نەبووە لەو ساڵەی کە تووشی زەخت بووم ئێستا خواردن ناخۆم هەتا تامی خوێن ئەیات یانی نازانی ئایا ئەمە شتێکی لایەنی سایکۆلۆجیە کە هەستەکا شتێک لە دەست ئەیا ئیتر داوای ئەکات بەڵام ئەو شتانە زەرەری نیە ئەوی باش. کەواتە خواردن وەکو هاوکارم سەحەر ئاماژەی پێیا زۆر گرنگە ئێمە کە ئیتر ڕۆژووە شکێنین بزانین چی ئەخۆین وانیە دکتۆر بۆ ئەو کەسانە. بە تایبەتی ئەوی ناساغە یانی نەخۆشی هەبێ. باشە ڕێنمایی تۆ چیە بۆ کەسانی کە بۆ نمونە حەپیان هەیە دەرمانیان هەیە بە تایبەتی فشاری خوێن پێڵێن زەخت دوای خواردنەکە وە لە کەیا حەپەکەی بخوا ئێوە چۆن بۆی دابەشەکەن؟ ئەگەر دەرمانە نوێکان بێ ئەوە ئەتوانی هەمووی بخاتە دوای بەربانگ ئێستا بەپێی ڕێنمایە جیهانیەکانیش وایە باشترە هەموو دەرمانەکان بخەیتە دوای بەربانگ ئەگەر ئەو دەرمانانە بێ کە میزپێکەرن نەخۆشی زەخت زۆربەیان هەیانە باشترە پێش ڕەمەزان بیگۆڕی بەتایبەتی ئەگەر مانگی ڕەمەزان بکەوێتە ناو ئەم وەرزانەوە کە کەمێک گەرمیمان هەیە ئەو دەرمانانە ئەشگۆڕێت و ئاسانیشە کێشە بۆ نەخۆشەکە ناکا ئەگەر دەرمانەکانی زۆر لەوە زیاترن چونکە نەخۆشمان هەیە بە سەزمانە هەر حەبێک و دوان نییە یانی دوو دانی تر بۆ چەوری وەرەگرێ یا بۆ دڵی وەرەگرێ بۆ ئەوانە ئەتوانێ هەمووی لە دوای بەربانگەوە بە زنجیرەیی بخوات یانی بۆ نمونە دوو دەنکیان بخاتە بەربانگ ئینجا دەنکێک دوای بانگی خەوتنان ئەگەر تەراویح و ئەوانەی کرد ئەتوانێ دەنکێک دوای ئەوەی تر بخوا ئەگەر دەرمانە نوێکان بێت زۆربەی کات پابەند نیە بە کاتی خواردنەوە ئەوەی من لێی ئەترسم ئەوەیە نەخۆشەکە کەمی ئەکاتەوە دەرمانەکان ئەڵێ من نزیکی 12 سەعاتە بە ڕۆژووم خۆ هەر هیچم نەخواردووە یان لە یادی ئەکا دکتۆر. بەڵێ. لە یادیشی ئەکات لە یادی ئەکات چونکە کاتەکەی لێ ئەگۆڕێ ئەڵێ تەواو دوانزە سەعاتە من نەمخواردووە ئێستا بۆچی بچم حەبێکی تر بخۆمەوە ئەبێ زۆر گرنگە جاران چۆن پێش ڕەمەزان بەکاری هێناوە ئاوا پابەند بێ پێوەی. دکتۆر هەرچەند لەوانەیە ئێستا کەسێکی ئاینی ئەبێ وەڵامی ئەم پرسیارە باتەوە بەڵام زۆر جار هەر مامۆستایانی ئاینی ئەڵێن ئەبێ ڕاوێژ بە ئێوەی پزیشکان بکرێ کەسی وا هەیە حەبەکەی لەبیر چووە بانگیشی فەرمووە تازە مەجالی نیە بەڕۆژووە دڵی نایێ بیشکێنێ لەم کاتەیا چی بکات؟ ئەگەر دەرمانەکەی درێژخایەنەکان بێ زۆر زۆر ئاساییە ڕۆژوەکەی خۆی با بەردەوام بێ بەڵام ئەگەر دەرمانەکانی لەوانە نیە یاخود بۆ حاڵەتێکی تایبەت ئەیخوا ئێمە نەخۆشمان هەیە بۆ نمونە حەبی هەیە بێ بیخوا لەبەر کارەبایی دڵی ئیلا بێ لە کاتی خۆیا بووبێ ئەتوانی تۆ لە بەیانی بۆی بکەیتە پارشێو بەڵام ناکرێ ئەو ڕۆژە کاملی نەیخوا و بکەوێتە بەربانگ ئەگەر ئەوانە بێ من زۆر جار بە نەخۆشەکان ئەڵێم من باشترە ڕۆژۆکە بشکێنی. چونکە هەر ئەوە یانی چۆن ئەڵێی ڕێنماییەکە و خۆشبەختانە مامۆستای ئاینیش تەسلیمی ئێمەیان کردووە ئەو شتە ڕۆژوو گرتنێک ببێ بە زەرەرێکی گەورە بۆ ئەو کەسە و بۆ کەس و کارەکەی بە تەئکید قەت لە ڕێنمای ئاینی ئێمە ئەوەی تیا نییە. باشە لەسەر فشاری خوێن بۆ کەسی بەساڵاچوو لەگەڵ کەسێکی گەنجا لەوانەیە جیاوازی هەبێ بۆ بەرگەگرتن وەکو جەستە ئێوە ڕێنماییتان چیە بۆ کەسانە بەتایبەتی لە سەروو 50 ساڵەوە کە ئێمە پێیان ئەڵێین کەسانێکن ئیتر حەپ و دەرمانیان هەیە بەس لێرە وا پیرە بەخوا 50 خۆی گەنجە. وایە تەواوە. چۆن ئێوە ڕێنماییان ئەکەن بەتایبەتی زۆر کەس هەیە دکتۆر سێ شتی بەسەر یەکەوە هەیە شەکرەی هەیە زەختی هەیە کۆمەڵێک گرفتی کەی نەخۆشیەکانی دڵیشی هەیە ئەمەش هەمووی دەرمانی خۆی هەیە ئێوە ڕێنماییتان چیە؟ ئێستا ئەوەی باشە لە ڕووی زانستیەوە پیری بەساڵاچوو جیا کراوەتەوە لە پیری پەککەوتە. ئێمە خەڵکمان هەیە 75 ساڵە تەمەنی زۆر زۆر گورج و گۆڵە، سێ چوار نەخۆشیشی هەیە لەوانەی جەنابت دەیڵێی، بەڵام هیچی کاریگەری نەکردۆتە سەر ئۆرگانەکانی پەکی بکەوێ. بەڵام پیری پەککەوتە ئەو کەسەیە کە جوڵەی خاو بۆتەوە، بینینی خاو بۆتەوە، تەحەمولی ئەوە ناکا لە کاتی خۆیان نان نەخوا، زۆربەی کات ئەو پیری پەککەوتانە ڕۆژووگرتن نەکەن باشترە، چونکە ئەچنە ناو گروپێکەوە کە ئێمە لە زانستیا پێیان ئەڵێن گروپی هەرە مەترسیدارەکە ئەوانە باشترە بە ڕۆژوو نەبن هەروەکو جەنابت وتی ئەو زەختەی لە کەسێکا ئەگەر تۆزە خەلەل دروست کا لە 40 ساڵێکا 50 ساڵێکا لە کەسێکا کە پیری پەککەوتە بێ زۆر زۆر کێشەی گەورە ئەنێتەوە بۆیە باشترە ئەوانە بە ڕۆژوو نەبن پیری پەککەوتەیی بە نەخۆشی دائەنرێ پیرێتیکی ئاسایی نیە. هەر لە ڕووی ئاینیشەوە مامۆستا ئاینیەکان خوش ئاماژەو پیان توانن بە ڕۆژە نەبن لە کۆتایی مانگەکەیا بڕە پارەیەک هەیە لە بری ئەوە بیەن بەڵێ بەڵێ چونکە ئەوەی تر لە هێز و توانایان نیە ئەبێ بە زەرەرێکی گەورە بۆی. دەست خۆش. دکتۆر سەرکۆ باسی شەکرەی کرد ئێمە ئەبینین هەندێک لە کەسەکان شەکرەیان هەیە هەندێک لە کەسەکان هەردووکیان هەیە هەم بەرزی پەستانی خوێنەکە هەم شەکرەکە خۆیان دێن چێکێک ئەکەن هەم بۆ زەختەکەیان هەم بۆ خوێنەکە بۆ شەکرەی خوێنەکە ئەم چێکە کە ئەکرێ ئەم پشکنینە لە کەیەکا بکرێت لە چ کاتێکی ڕۆژ یان شەوا بکرێت بۆی کە ئەوەی کە پێیان ئەڵێت ئەنجامەکە دروست بێت بەپێی ئەوە هەنگاو بنێن. تەواوە خۆی ئەبێ ئەگەر نەخۆشی شەکرەی هەبێ تۆزێ ئاڵۆزترە بابەتەکە وەکو زەخت نییە چونکە زەخت یەک پێوانەمان هەیە کە تۆ ئامێرەکەی و ئەزانیت زەختە چۆن ئەبێ بەڵام لە شەکرە نەخۆشی شەکرە ئەگۆڕێ بەپێی کات و ساتەکان. پێش هاتنی مانگی ڕەمەزان مەفروزە پزیشکەکە ببینی ئەوە خاڵی یەکەم ئەگەر شتێکی کۆنترۆڵیش بێت ئەگەر کۆنترۆڵیش بێ ئەگەر شتێکی وای نەبووبێ سێ چوار کاتی گرنگمان هەیە پشکنین بۆ خۆی بکا تەبعەن بەو ئامێرە ئەکرێ کە با بڵێن بە پەنجەیە سێ کاتی گرنگمان هەیە دانەیەکمان هەیە پێش با بڵێین پارشێوە ئەوە زۆر گرنگە دانەیەکمان هەیە mid day یانی لە ناوەڕاستی ڕۆژە کە عادەتەن ئیتر لە بانگی عەسر و ئەوانەیایە دانەیەکیشمان هەیە لە دوای بەربانگەوەیە. هەندێ لە ڕێنمایە جیهانیەکان بۆ کەسەکان کە شەکرەکە زۆر کاری تێکردوون ئەڵێ سێ کاتی تریش بکا باشە پێ پاش پارشێو و پێش بەربانگ و یانی ئاڵۆزتریان کردووە بەڵام ئەو سیانەی یەکەم کە وتم پێش پارشێو دوای بەربانگ لەگەڵ لە ناوەڕاستی ڕۆژەکەیان. هەموو ڕۆژەکان یان هەندێک لە ڕۆژەکان کە خۆیان هەستی ئەبێ هەموو ڕۆژەکە بیکا باشترە مەگەر کەسێک ئیتر شەکرەکەی ئەوەنە گونجاوە ئەوەنە ڕێکە هیچ کێشەیەکی بۆ نییە لەوە ناچێ ئەو پێویست کا ئەو پشکنینانە بکا بەڵام زۆربەی زۆریان نایانەوێت. بۆ بەرزی پەستانی خوێنەکە لە کەیەکا بیگرن بەرزی پەستانی خوێنەکە ئەگەر کۆنتڕۆڵ بێ زەختی و دەرمانی خۆی بخوا ئەسڵەن هەر پێویست ناکا بەڵام ئەگەر لەوانە بێت کە زۆر زۆر کۆنتڕۆڵ نییە و نەیتوانیوە پزیشک ببینێ باشترە بە هەمان شێوە لە ناوەڕاستی ڕۆژی با بڵێین ڕۆژووبوونەکە بیکا لەگەڵ دوای بەربانگ کردنەوە. ئەو دوو کات خۆی دوای بەربانگەکە لە هەمووی خراپترە چونکە خواردنەکان قورسە و شتی هی نەخوات ئەوە زۆر زۆر گرنگە. زۆر باشە دکتۆر من پێم خۆش بوو پرسیارێ بکەم لەسەر ئەو کەسانەی بۆ نمونە بە تایبەتی بۆ دڵ و بۆ نەشتەرگەریەکان نەشتەرگەریان ئەنجامەوە زۆر کەسێ قەستەڕی بۆ کراوە بۆریەکانی دڵی گیراوە ئێستا هاتۆتە مانگەوە لەوانەیە هەمووشی پەیوەندی بەیەکەوەیە گورچیلەمان هەموو بابەتەکان تا چەند ئێوە ڕێنماییتان هەیە بۆ کەسانە دوای نەشتەرگەری پێویستە بەڕۆژوو بن یاخود نا؟ خۆی ئەو حاڵەتی نەشتەرگەریە گۆڕێ و پزیشکی پسپۆڕەکەی زیاتر شارەزایەتی، بەڵام بە شێوەیەکی گشتی ئەگەر ئەو شتانە کرابێ بە شێوەیەکی خۆویستانە یانی بۆ نمونە نازانم خۆی elective ی پێڵێ نازانم بە کوردیەکەی خۆی خۆویستی تەواوەتی نیە یانی چۆن ئەڵێی پزیشکەکە وتوێتی لە کاتێکی ئیسراحەتا ئێمە بۆ نمونە قەستەرەیەکە بۆ ئەکەین بۆی بزانین وەزعی دڵ چۆنە ئەو کەسانە زۆربەی کات ئەتوانن پێ ببن کێشەیان نیە بەڵام ئەگەر قەستەرێکی بۆ کرابێت لەبری تووشی جەڵتەی دڵ بووە یا بۆ نموونە نەشتەرگەرییەکی گەورەی کتوپڕی ناوسکی بۆ کراوە ئەم کەسانە باشترە یەکەم ڕاوێژ بە پزیشکەکەی خۆی بکاتەوە و دووەم باشترە پێ نەبێت چونکە لەبەرئەوەی حاڵەتێکی کتوپڕ بۆ بۆی تووشی ئاڵۆزبوون نەبێ ئەگەر سەرەتای ڕەمەزانیش پێ نەبێت لەوەچێ لە ئەخیرەکا بتوانێت. کەواتە لە هەمووی گرنگتر. ئەو کەسانەی فشاری خوێنیان هەیە، شەکرەیان هەیە، نەخۆشیەکانی دڵیان هەیە، هەر گرفتێکیان هەیە، پێش ئەوەی کە بڕیاری بەڕۆژوو بن، هەم لە ڕووی ئاینیەوە مامۆستای ئاینی ڕێگەی پیاون، هەم لە ڕووی پزیشکیشەوە پێویستە پشکنین بکەنە و کاتەکانیان لای ئێوە بۆ دیاری بکرێ، ئەمە لە هەمووی گرنگترە. ئەوە لە هەمووی سەلامەتترە. دەستەکانت خۆش بێت دکتۆر، ئێمە سوپاسی تۆ ئەکەین، سوپاس بۆ ڕێنمایەکانت، بە هیوای ئەوەی بینەرەکانمان سوودیان لێ ببینن. زۆر زۆر سوپاس، دەستتان خۆش بێت. دەستت خۆش بێت. بە هیوای ئیشەڵڵا ڕەمەزانێکی پڕ لە تەندروستیش بێت بۆ هەموو ڕۆژووانان و هەمووان. لەگەڵ.